زایلی داهنان لپروگرامی شی تایبت دا گشتیک بکار و پروژه هنریکانی پیکرسازی شی جیهانی داده کاد. بلام پیکرسازی شی کردی شاری سلیمانی. بروانامی دبلومی لهنری پیکرسازی لپیمانگای هنر جوانکانی سلیمانی بپلی یکم لسر آسی کردستان هنوا. بروانامی بکالوریوسی لهنری پیکرسازی لأکادیمی هنر جوانکانی بغدا ولگرتوه لسالی نو یک دا. ماموسای بشی پیکرسازی لپیمانگای هنر جوانکانی سلیمانی بوا لسالی نو یک و بسالی نو سه. لسالی نو چواروا تا استاکا لهندران دشی. دستی که دنی هنریم براسی یکو اکادمی یکو کسی چی اکادمی اگر تو با سالی هشتاکان سرطای هشتاکان که خونکار بوم لپیمانگای هنر جوانکان پیم سالوی پیکر سازیم خونوا لی ماموسای گروه ماموسای پیکر سازان ماموسا دار حمسایی لگل کامل ماموسای زور دلسوز لیوی لسالی هشتاو حوت تطاوم کر بشی پیکر سازی با پلی یکم تعاون کرد با اکادمی هنر جوانکانی بغا توانیم بر دوام بم لویش هر لبشی پیکرسازی لای کمالک پیکرسازی زور باش که اتوان بله موانه ایتر گورترین پیکرسازکان گورترین هنرمندکان لعراق وکو اسماعیل فتح ترک و محمد غنی حکمت و صالح قرغولی و کمالک پروفیسوری زور گورن لبواری پیکرسازی سالی نو یک تعاون کرد. هات مو لشاری سلیمانی لپیمانگای هنر جوانکان بوم با ماموسای پیکرسازی. ام پیکرساز جهانیا شوان کماله. شوان کمال لالمانیا در جی استاکا لپرسیار یک منده سبارت بوی شاکار هنریکانی ایوا او توقع لوکالیو نتویی تیا پراندوا و کنرمندیک لعاستی که جهان دانست راون. هنگاوکانی به جهان بونی هنرمندانی وک ایوا چون دست پیده کرد. پیکری ارنولد روس پیکری که میجویه کاملا یک مورد کاری زوری که هاتون با او کاری ایم بسی ایشه که من کرد بکن اگر بکرد او پیکری درست که نوانه ببچوشی یعنی مکتی بود مکتی که بکرد با او پیکری مکتی کن با درست که لما آی چند مانگه که لیزنی تایبتی هات سیدیم کرد او لیزنی خلقی شارزای تیه بود لبواری میجوه لبواری پیکر سازیا، لبواری هندسیا، پیکر که هنوز زور پیدا می‌کند. شارزایی از مونکانی شوان کمال برداوم لبرودایا. کارکردن لسر بردی مرمر لشاری اسینا لیونان لسالی نو چارو تا سالی نو پیلچ. کارکردن لسر قلبی لمو تکنیکاتی دارشنی میتالکان لسالی 1905 با سالی 2000 لشاری دوسلدورف لالمانیا. کارکردن لسر قلبی سلیکون و مومو تکنیکاتی دارشنی کانزکان لسالی 2000 با 2005 کارکردن لسر گوره کردنی پیکر و مدیر دروس کردن به شیوهی مدیرن لسالی 2005 با سالی 2010 کاملا پروژه تریشم هی ل آلمانیا و کوپیکری یوستیتیا و گرشتش کرد. توانه ل شهروانی شهری بوبرتال دان راون. دوای او پیکری یارمتی هزاران که آوش پیکری که میجویه بعد ل سردمی دوای ناپلیون هکرد که ل آلمانیا فقیر هزاری که زود کوتو دوا. او پیکر او کو زنبور اگوایا چیروش خویه ل پاشی کنیستکان ل آلمانیا دان راوا. لما اوی ام 20 سال دا نزیکی 250 پروژه هنری پیکرسازی با قبار جیواز دروس کردوا با کارگی دارشنی کانزکان رولف کایزر که زوربین لموزخانه و گلریه بناو بانگکانی جیهان دا نمایش کراون به جیهانی بونی هنر یعن او ایشو کارانی که هنرمند ای که به جیهانی بید لمولاتانه کاری چی آسانه لبروی که کاملا دامودزگای هنریان هست، سندیکه هنرمندان هست، لیر سیاست کلتوریان هست که اوشتانه همون براستی یارمتی بو هنرمند، پشگیری هنرمنده کن که کار آسانی بو کن، پروژه و ایشکانی نهیلن زود پیوی هیلک بید اوان اتوان ببونی او گلریان و ببونی او موزخانان و کارکانی بون مایشکن لپرسیاری که دیگه من دا سبارت با پروژه پیکرساز یکانی ایوه لروی فرمی و شهرستانی ایوه لالمانیا جی بایخو به هندوار گرتنه. ام بایخا با عقلتی شهرستانی و مدیرنی خور اوه دا گره تو با ریز گرتن لکار شایسته و اکادیمی کن؟ براسی هنرمند لیره با ام اصان کاری زوری بکره اوه لپشکش کردنی ایشکانی ها
لنمایشکردنی کارەکانیان بۆ نمونە لێرە سەندیکای هونەرمەندانیان هەیە کە بەردەوام زانیاری ئەیەن بە هونەرمەند ئاگادارەکەنەوە لە چالاکیەکان چالاکیی جیهانیەکان سەندیکای هونەرمەندانی ئەڵمانی ناسراوە بە بی بی کا کە ئەم سەندیکایە ئیشیان ئەوەیە کە بەردەوام زانیاریت بۆ بنێرن لەسەر ئەو کار و ئەو پرۆژانی کە ئەکرێت لە ئەڵمانیا ئەو پێشانگایانی کە ئەکرێتەوەوانێ سێ مانگجارێک بۆ نمونە گۆڤارێکی هونەریان هەیە کە هەموو زانیاریەکانی تایەت شوان کەمال هەر لە ساڵی ٢٢ تا ئێستا کە چەندین پەیکەر و کاری هونەری ئەنجامداوە هەم لە کوردستان بە تایبەتی لە ئەڵمانیا خۆم دەستپێکردنی هونەریم بەڕاستی وەکو ئەکادمی وەکو کەسێکی ئەکادمی ئەگەڕێتەوە بۆ ساڵی هەشتاکان لە سەرەتای هەشتاکانە کە خوێنکار بووم لە پەیمانگای هونەرە جوانەکان پێنج ساڵ لەوێ پەیکەرسازیم خوێنووە لای مامۆستای گەورە مامۆستای پەیکەرسازان مامۆستا دارە حەمەسایی لەگەڵ کۆمەڵێ مامۆستای زۆر دڵسۆز لەوێ لە ساڵی ١٧ تەواوم کرد بەشی پەیکەرسازی بە پلەی یەکەم تەواوم کرد بۆیە لە ئەکادمی هونەرە جوانەکانی بەغا توانیم بەردەوام بم لەوێش هەر لە بەشی پەیکەرسازی لای کۆمەڵێک پەیکەرسازی زۆر باش کە ئەتوان بڵێ ئەوانە گەورەترین پەیکەرسازەکان گەورەترین هونەرمەندەکان لە عێراقا وەکو ئیسمایل فەتاح تورک و محەممەد غەنی حیکمەت و ساڵح قەرەغۆلی و کۆمەڵێک پرۆفیسۆری زۆر گەورەن لە بواری پەیکەرسازی ساڵی ٩١ تەواوم کرد کار و پرۆژەکانی لە ساڵی ٩٢ پەیکەری حەمەسەعی ئەندازیار بۆ بەردەم کارەبای سلێمانی لە ساڵی ٩٣ پەیکەری پێشمەرگەی نەناسراو بۆ دوڕیانەکەی سەرچنار هاوکات هەمان ساڵدا پەیکەری ڕۆژنامەنووسی ئەڵمانی گادگرۆس بۆ شاری هەولێر چیمەن بۆ فولکەی خانەقا لە شاری سلێمانی لە ساڵی ٩٤دا پەیکەری بەختیار عەسکەری بۆ شاری هەولێر ئێستا لە شاری سلێمانی بۆ زانیاری گەلێک لەو پەیکەرانە لە شەڕی ناوخۆدا تیاچوون و نەماون کاک شوان پرۆژە هونەرەکانت لە ئەوروپاوە بەرەو کوردستان چ پردێکی پەیوەندی و شارستانی دەخوازیت بنیاتی بنێیت ئێمە لۆبیەکمان نیە کۆمەڵێکمان نییە کە بتوانێت هەموو کوردەکان کۆک کاتەوانێ پەیوەندی نێوانیان بەهێزکا یان کارئاسانیان بۆ کات ئێستا بۆ نمونە جوولەکە لۆبی جوولەکە هەیە کە بە هەموو شێوەیەک یارمەتی ئەو جوولەکانە کە لەم وڵاتانە ئەرژین بە هەموو شێوەیەک بەس بەداخەوە تا ئێستا کورد نیتوانیوە ئەو کۆکراویی هەبێت شوان کەمال کۆمەڵێک پەیکەر لەسەر چیرۆکی کۆن و میسۆلۆژیای یۆنان لە شاری ئەسینا دروست کردووە ٢٠٠٤ش پەیکەری مۆسیقا و گۆرانی بێژی ئەڵمانی ئەدۆڵف گۆستاف لە پارکی سەروو لە ئەڵمانیا ٢٠٠٩ پەیکەری شاسوار ئەدۆڵف ڕۆڵس بۆ شاری فۆپەرتاڵ لە ئەڵمانیا ٢٠١٠ پەیکەری یۆسیسیا و گریشتی شکایت بۆ شارەوانی فۆپەرتاڵ لە ئەڵمانیا ٢٠١١ پەیکەری یارمەتی هەژاران بۆ پارکی کەنیسەکان لە ئەڵمانیا ٢٠١١ پەیکەری فواری دادپەروەری لە پارکی کۆماری لە ئەڵمانیا ٢٠١٢ پەیکەری مۆسیقاری جیهانی فلیکس میندلسن لە بەردەم ئۆپێرای ئەڵمانی شاری دۆزۆلف ٢٠١٢ پەیکەری پەری بۆ گۆڕستانی سەروو لە دیگندۆرف لە ئەڵمانیا ٢٠١٣ پەیکەری کەسایەتی ئەڵمانی پیتەر هێلد بۆ شاری فوپەرتاڵ لە ئەڵمانیا ٢٠١٣ پەیکەری یۆستیسیا بۆ بەردەم باڵەخانی داد لە شاری هەولێر ٢٠١٤ پەیکەری شاعری گەورە شێرکۆبێکەس لە بەردەم دەستگای چاپ و پەخشی سەردەمدا لە شاری سلێمانی ٢٠١٥ مۆنمێنتی ئارامگەی شێرکۆبێکەس لە پارکی ئازادی لە شاری سلێمانی شانی باسە شوان کەمال ناوی خۆی بە کوردی هەڵەکۆڵێ لەسەر پەیکەرەکان کە بۆ هەتا هەتایە دەمێنێتەوە ئێمە پەرەوازین و وەکو تاگ ئیشەکەین یانی زیاتر کەوتۆ تۆ سەتواناکانی خۆمان لە بواری هونەرە لە هەر بوارێکا بێت کە توانی ومانە جێگەی خۆمان بکەینەوانی و ئیشکەین هیوادارم لە داهاتووە کورد بتوانێت لۆبیەکی وای هەبێت کە لەژێر چەتریا هەموو کوردەکان کۆبکاتەوە کارئاسانیان بۆ بکات ئیشیان بۆ بکات لە وڵاتانە ئەی باشە کاک شوان تۆ بۆچی وەکو کوردێک هەڵبژێردراوی بەشێک لە پەیکەر و داستانە مێژووی و کەسایەتیە مێژوویەکانی ئەڵمانیا دروست بکەیتەوە وەکو خۆیان لە ئەڵمانیا من لە ساڵی ٩٥ەوە لە کارگەی داڕشتنی کانزاکان ڕۆڵف کایزەر کە یەکێکە لە کارگە بەناوبانگەکان لە ئەڵمانیا لەوێ دەست بەکار بووم ئیشی پەیکەرسازیم کردووە و تا ئێستاش لەگەڵیان بەردەوام تا
او کارگاه سر با اکادمی دیسلدورف شه لیو سالانه زور خنکار من بوید ل اکادمی دیسلدورف که لو کارگاه فیری دارشتن و کانزاکان و تکنیک ورده کارکانی پیکر سازیه بن براستی او کارگاه لبواری دارشتنی کانزاکان نویشی زور باشی هیا یعنی او پروژانشی که اکرید لهمو جهانه بلاو بیتوانی لکاتک دا شوان کمال زیاتر لسی پیشانگای هنری لعراق و کردستان و المانیا و اروپا بگشتی کردوتاوا چندین خلاتی هنری ورگرتوا چندین پروژه هنری پیکرسازی هی با شارکانی کردستان و لوانه پیکری مونومنتی انفال و پیشمرگا بلام کاک شوان خوازیای پروژه هنری زیاترو دستکراوی زیاتر با اوی پروژه هنرکانی لحرمی کردستانیش دا زیاترو زیاتر بکات یه شکلو پیکرانی که زار حزه کم دروسی کم پیکری شمحمو بسواری استکه و مکیت روشتکه این با دروس کردو مکیتکه لبرون زم روشتوه لسلمانیه اگر بکرید او پیکره لبرده که سره کاری که زور زوانه بید زیمبوله که بید با شهر سلمانی لبرده که سره اگر بتوانید قاعده ای که جوانی با دروس کرده لبردی مرمر اکرید ایشگر لالمانی بکم لماده برونزو بیهن مول شهر سلمانی دارونه تا زایلی شی دیکی داهنان تا زایلی شی دیکی پروژه جوان هنریکان من آسو جبر دنگی امریکا هر شاد بند